ئەوەی کە من بینیم کۆمەڵێک گیای بەهاری بوو، هەندێکیان من تازە ئاشنا بووم پێیان، دەستخۆشیم هەیە بۆیان، لە پاڵ ئەوەی کە ئاشنات دەکەن بە گیا بەهاریەکان و ڕێنوێنیش دەکەن چۆن بەکاری بهێنی بۆ خواردن. بەڵێ سەرەتا سوپاس بۆ بەڕێزتان، سوپاس بۆ تۆڕی ڕێکخراوەکانی هەڵەبجە و سەکۆی هەڵەبجە کە هەموو ساڵێک چەندین چالاکی جیاواز ئەنجام ئەدەن و یەکێک لەو چالاکیانەش کە ئەمە ماوەی 7 ساڵە فستیڤاڵی گیا بەهارەکان ئەکەن لە سنووری هەڵەبجە و هەورامان، ئەمڕۆش لە قەزا خۆشەویستەکەی خورماڵین کە فستیڤاڵێکی زۆر نایابە. ئەوەی کە من بینیم کۆمەڵێک گیای بەهاری بوو، هەندێکیان من تازە ئاشنا بووم پێیان، دەستخۆشیم هەیە بۆیان، لە پاڵ ئەوەی کە ئاشنات دەکەن بە گیا بەهاریەکان و ڕێنوێنیش دەکەن چۆن بەکاری بهێنی بۆ خواردن. بەڕاستی من لەوانەیە سێ چوارێکم ناسیبێ، بەڵام ئەمڕۆ زۆر زیاد لە 20 جۆر گیای بەهارە عەرز کرابوو، دەستخۆشیم هەیە بۆیان و هیوادارین ئەمە فرسەتێکی باش بێ بۆ ڕاکێشانی گەشتیار بۆ سنووری پارێزگای هەڵەبجە و هەورامان و خورماڵ و ئێمەش وەکو ئیدارەی پارێزگای هەڵەبجە بە هەموو شێوەیەک هاوکار و پشتیوانیان دەبین و هەوڵ دەین چالاکی لەم جۆرە فەسڵی بەهار و هاوینە زۆرتر بێ بۆ ڕاکێشانی گەشتیار.